بەڕێزان، لەم بەشەی پرۆگرامەکەمانە قسە لەسەر بابەتێکی زۆر گرنگەکەین کە پەیوەندی بە هەموومانەوە هەیە و بە تایبەتر ئێمەی خانمان زۆر سەر و سەودامان لەگەڵ ئەم بابەتەیە هەڵەکە، ئەمیش باس لەوەکەین چۆن و بە چ شێوازێک ئەو خواردنانی کە هەیە، ئیتر سەوزە و میوەکان بێ، بە شێوازێکی تەندروست هەڵیانگرین. ئینجا ئەم هەڵگرتنە بە چەند شێوازێکە هەیە، ئەم بابەتانە وشکەکاتەوە، یاخود هەیە خۆشەیە کات، بۆ نمونە ئیتر ئەم ترشیات و خەرشۆر و کۆمەڵێک بابەتی تر هەیە کە لێی ئاماداکەین. اینجا ئێمە ئەمڕۆ بە چڕوپڕی لەسەر ئەم بابەتە قساکەین کە ئەم خواردنانە بەم شێوازانە هەڵەگرین، سوودە تەندروستیەکانی چیە، زیانەکانی چیە، چۆن و بە چ شێوازێک بە ڕێگایەکی تەندروست ئێمە بتوانین هەڵیگرین و بەکاریان بهێنین. ئینجا بۆ ئەوەی کە لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین، ئەمڕۆ زۆر بە خۆشحاڵی و میوانداری زۆر بەڕێز دکتۆر هەڵگورد عەلیمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی زانستی خۆراکن. دکتۆر گیان سڵاو لێ بێ و بەخێر بێیت. زۆر بەخێر بێیت سەرچاوان. دکتۆر، تەوەرە سەرەکیەکەی ئەمڕۆمان قسە لەسەر هەڵگرتنی سەوزە و میوەکانەکەین بە شێوازێکی تەندروست. ئینجا ئەم هەڵگرتنە چەند شێوازێکی هەیە لەلای ئێمەی خانمان، بۆیە باسی خانمانەکەم، زۆرتر خانمان سەر و سەودامان لەگەڵ ئەم بابەتانەیە هەڵەکە. دکتۆر، چ ڕێگایەک تەندروستترین ڕێگایە بۆ هەڵگرتنیان؟ بۆ نمونە لە خۆشەکردنەکەوە با دەست پێ بکەین. وەڵا هەڵگرتن نەبێ، یانی هەنێکیان هەڵەگیرێت لە وەرزێکی ترا خورێ، هەندێکیان خۆشەکرێ هەر لەم وەرزشا خورێ، لە وەرزێکی تریشا خورێ. ئێوە هەڵگرتنە؟ هەڵگرتنی پێڵێ نا خۆشەکردن. تقریبا خۆشەکردن و هەڵگرتن. سپاس، وەڵا بەرنمەیەکی جوانە، دڵنیام لەوەی کە زۆر ئەگەر زانستی بە گوێمانەکەن. بەگشتی چەند تەریقەیەکمان هەیە، چەند شێوازێکمان هەیە بۆ هەڵگرتنی خۆراکەکان. لە کۆنەوە باسەکەین هەتا ئێستا، لە کۆنەوە عادەتەن لە ڕێگەی دووکەڵەوە بووە، خوێوە بووە، ترشاندنەوە بووە و وشکردن بووە، و دیسە زۆرتر وشکردنەکە و ترشەکە زیاتر لە لای خۆمانە هەیە، و تازەتر مۆد علمی تازەش هاتووە، قوتو لە قوتونان و مەسەلەن هەڵگرتنیان بۆ ماوەیەکی دوور درێژ بە ماوەی ساڵێک. ئێمە لە باسکردن لەم حاڵەتانە یەک ئامانجمان هەیە، ئامانجمان تەندروستی کەسەکانە و ئەو بەها خۆراکیەی کە ئەدرێ بە خەڵکەکە. ئێمە ئەگەر سرنجی ئەوە بین بەو هەموو تەتەورات و پێشکەوتنی کە لە عیلمی پزیشکیا هەیە، بۆ نەخۆشی ڕۆژ لە دوای ڕۆژ زیاد دەکات، بۆ ناتوانین چارەسەرێکی گونجاو بدۆزینەوە بۆ خۆراکە، بۆ نەخۆشیەکان؟ لێرە ئەم قسە یەتەکایەوە کە چۆنیەتی خواردنەکان هەڵگرتنیان بۆ ئەوەی کە زیانی تەندروستی نەبێ بۆ ئێمە. تەسەور کەن هیچ خواردنێک لەسەر زەویا نییە خراپ بێت، هیچ خواردنێک نییە بڵێی ئەمە خراپە بۆ مرۆڤ، مەگەر اللهم دەستکاری دەستی مرۆڤی تیا بووبێت کە خراپی کات. ڕاست. بۆ نمونە لە با لە ترشاندنی خۆراکەکانەوە دەست پێ بکەین کە چۆن هەڵیەگرن. عادەتەن بە دوو شێوە ئێمە ئەو خۆراکانەی کە هەڵیانەگرین، بە دوو شێوە ئەتوانین ماددە بەکتریا زیان بەخشەکانی لێ لابەین. یەک بە شێوەیەکی سروشتیە کە خوێی تێ ئەکرێت، بۆ نمونە خەیارێک ئەکرێتە ناو ئاوەوە، خوێی تێ ئەکرێت و بۆ مدەیەک دائەنرێت و هەواکەی نەمێنێت و بمێنێتەوە. زۆربەی توێژینەوەکان سەلماندویانە کە خواردنی ئەمە، بۆ دواتر سوودەکانی باسەکەین، کاریگەریەکی یەجگار زۆری هەیە بۆ تەندروستی بەکتریا سوودبەخشەکانی ناو ڕیخۆڵە. واتە بەسوودە خەیار شۆر. زۆر زۆر بەسوودە و یەکێکی کە لەوانە کە ڤیتامین کەیە لەگەڵ بی دوانزەیە. ئەمانە دیسان کاریگەریەکەیە ڤیتامین بیەکانە، ئەمانەش کەیتووە زۆر کاریگەری ئەبێت لەسەر خوێن، یعنی کەواتە ئەمە سوودێکی کەی هەیە، کاریگەری ئەبێت لەسەر حتا زۆربەی حاڵەتە. یەک شتی کە زۆر زۆر گرنگە لێرەیە، کەی ئەخورێ، چۆن ئەخورێ، چەند ئەخورێ. کەی ئەخورێ، چۆن ئەخورێ، چەند ئەخورێ. بەگشتی با لە سوودەکانەوە باسمان کرد، سوودی ئەوەی هەیە بەوە بەرگری لەشی مرۆڤشمان بۆ زیاد دەکات و کاریگەری بێ لەسەر ئێسکیش تەنانەت. بەڵام ئەی ئەگەر زۆر خورا، کێشەکەی ئێمە ئەوەیە زۆرە خۆین، ئەوە نییە بڵێی مەسەلەن دانەیەک بە دانەیەک ئیکتیفا ئەکەین، زۆرە خۆین، کە زۆرت خوارد ئەم زیانانەی هەیە، کەمت خوارد ئەو سوودانەی هەیە. ئەی ئەگەر زۆرت خوارد، بە حوکمی ئەوەی کە خوێیەکی زۆری تایە، سۆدیۆمێکی زۆری تایە، ئەوانەی کە ترشیات زۆرە خۆن، بە تایبەتی لە خەیار شۆر و ئەوانە، با بچینە باسی سرکەکەش باسەکەین، تووشی پوکانەوەی ئێسکە بن. لەبەرئەوەی کە کالسیۆمێکی زۆر لە لەشیانە دەرەدرێتە دەرەوە و نایەڵێ کالسیۆم بە جوانی. زۆر خواردنەکە چەنێکە؟ بۆ نمونە ئێستا نزیکە بینەوە لە ژەمی نێڕۆ. بەڵێ. لە ژەمی نێڕایە چەند بخۆی، لە ئێوارایە چەند بخۆی، بۆ ئەوەی کە تۆ لە بری ئەوەی زیان بە جەستەی خۆت بگەێنی، ئەو سوودە باشانەی کە بەڕێزت باسی لێوە کرد وەریگرین لێی. خۆی ئەگەر سرنج بەی قاپی بچووکمان هەیە نازانم ئەوەی خاص بۆ ترشیاتە بێ. دوو خەیاری هەر تیایە بەخوا دکتۆر لەت کراو. نا باوەڕ ناکەم ئەگەر دوو خەیاری تیا مەسەلەن تۆ بتوانی ئەگەر خەیارەکان بچووک بێت دوو خەیار سێ خەیار بخۆی ئاساییە بەڵام ئەگەر مەسەلەن لەگەڵ ترشات و سرکەی کەیا بێت و ئاها شتەکانی کەشی تیا بێت تەسەور ناکەم خەیارێکیش بخۆیت لەم حاڵەتە. بۆیە لە یەک دانە ئەگەر خەیارەکە بوو یەک دانە لە دوو دانە زیاتر ئەگەر بچووک بوو نەخورێ باشترە. زیانێکی کەی لە خوێکایەتی خوێکە وا لێ ئەکات پەستانی خوێنی تۆ بەرز ئەکاتەوە کە پەستانی خوێنی بەرز کردیتەوە ئەمەش کێشەیەکی کەی گەورەمان بۆ دروست ئەکات و زۆر خواردنی خوێش دیسان هۆکارێکی ئەساسیە بۆ ئازاری جومگەکان و مەفاسیل و ڕۆماتیزمەکان بۆیە یعنی زۆر خواردنیان ئەم کێشانەمان بۆ دروست ئەکات. جۆری دووهەمیان بە شێوەی ترشاندنە. یانی سرکەی تێ ئەکرێت ئەم سرکەیە کە تێ ئەکرێت عادەتەن سرکە سوودی زۆر زۆرە و بە تایبەتی ئەگەر لەگەڵ ئەو مەسەلەن قەرنابیتە بروکلیە کەلەرمە خەیارە سیرە و بەهاراتی کەی تێ ئەکرێت ئەمە شتێکی یەجگار زۆرە و بەهای خۆراکی ئەم زۆر زۆر زۆرە. وات لێ ئەکات کە دژە ئۆکسانێکی زۆر بەهێز بێت بە تایبەتی ئەگەر بمانەوێت مەسەلەن کەسێک بە دوور بین لە شێرپەنجە خواردنی ترشیات قاپێک زەڵاتە قاپێکی زەڵاتە ترشیات بخۆی زیێجگار سوودێکی زۆری هەیە بەڵام ئەمیش بە عەکسەوە چەند کەسێک هەیە نابێ ئەم ترشیاتە بخۆن بەداخەوە چەند فیئەیەکن ئەوەش ئەوە ناگەیەنێت کە هەر نەیخۆن بەڵام نەیخۆن باشترە چونکە زۆر جار ئەڵێن ئێستا لە social media دکتۆر هەڵگورد وتی ئەوە نابێ بخورێ ئەی چی بخۆین؟ کێن ئەوانەی کە نابێت کە زۆر بیخۆن دکتۆر؟ بە گشتی کە زۆر توێژینەوەمان کردو ئەوانەی کە غودەی تەمەڵیان هەیە نەیخۆن باشترە بە تایبەت بە حوکمی ئەوی بڕۆکلی و قەرنابیتەکەیشی تیایە نەخورێ باشترە ئەوانەی کە کێشەی شەقیقەیان هەیە نابێ بیخۆن ئەوانەی کە کێشەی بەڵەکی پێستیان هەیە پێستیان سپیە بێتەوە نەیخۆن باشترە ئەوانەی کە کێشەی پەستانی خوێنیان هەیە نەیخۆن و بە تەمەنەکان هەوڵبەن کەمتر بیخۆن و ئەگەر خواردیان چونکە بەداخەوە تووشی osteoporosis ئەبێت یانی پوکانەوەی ئێسکمان بۆ دروست ئەکات ئەمە ئەگەر زۆر بخورێ و لەگەڵ ئەوەشا ئیتر عادەتەن ئەو پزیشکە بەڕێزانەی کە خۆیان سەرپەرشتی نەخۆشەکە ئەکەن عادەتەن هەندێک جار ئەزانن کە ئاوایە تووشی ئێسکە نەرمە ئەبێت بە تایبەت لە خانمانە زیاتر تووشی ئێسکە نەرمە ئەبن. ئەمە وای لێ ئەکات کە کالسیۆمێکی بدرێتێت یاخود ڤیتامین دی بدرێتێت بۆ ئەوی تەعویزی ئەو حاڵەتەی بۆ بکات بۆی کێشەکەی بۆ دروست نەبێت. باش دکتۆر لە دیمەنەکانا زۆر بابەتی جوانی تیایە پرسیاری زۆر لا دروست کردم بۆ ناو خەیارشۆرێک کە باست کرد هەیە تەنها سیری تیایە و هەیە تەرخون و کۆمەڵە بابەتی تریشی تیاکە بەهاکان ئەگۆڕێ. خۆی بە گشتی بەهاکان زیاد ئەکات و زۆر زۆریش بەسوودە بەڵام بەو شێوەیە کە وتمان بە کەمی بخورێت. بە کەمی بخورێت بەهاکانی زیاد ئەکات. لە ترشیاتە عادەتێکی هەیە ترشیات بە تایبەت سیر ترشیات هەتا بمێنێتەوە ترشەکەی زیاد ئەکات و سوودی زیاتر ئەبێت هەتا بمێنێتەوە. ئێستا بە تایبەت بۆ نموونە سیرمان هەیە سیری نازانم چەند ساڵەیە پێنج ساڵەیە شەش ساڵەیە حەوت ساڵەیە ئەم سیرە تا بمێنێتەوە بەهاکەی زیاتر ئەبێت. یانی بەهای خۆراکیەکەی. باشە دکتۆر جیاوازی بەهای خۆراکی ئەم میوە و سەوزانەی کە ئەکرێت بە ترشیات و سوێر ئەکرێ و ئەم بابەتانە لەگەڵ fresh ەکەیا چ جیاوازێکیان هەیە بۆ نمونە کامیان بەهای خۆراکی بەرزترە؟ وەکو بەرزی ناتوانی بڵێی کامیان بەرزترە بەڵام بەگشتی بەهای خۆراکی لە ترشیاتا زۆر کەم ناکات ئەمێنێتەوە وەکو خۆی ئەمێنێتەوە و سوودی زیاتریشە سوودی زیاترە بەڵێ. هەندێک لەوانەی سە بۆ نمونە لە دیمەنەکانا بینم مڕەبا هەیە مڕەبا دروست ئەکرێت لە میوەیەک میوەکە ئەهێنرێ شۆردرێتەوە ئەکوڵێنرێ ئیتر جار وایە شەکری تێکەڵ ئەکرێ جار وایە زۆر بابەتی تر هەیە بە پرۆسەکەیا تێپەڕێ وانییە دوایش هەڵ ئەگیرێ بۆ ماوەیەکی زۆر با هەر لەوە دەست پێ بکەم کوڵاندن بەها لە دەست نادا ئینجا دوای خەستکردنەوە دوای شەکر تێکردن دوای هەڵگرتن باسی کێمەشمان بۆ بکە دکتۆر. جۆرێکی کە لە هەڵگرتنەکانی خۆراک ئەوەیە کە بە شەکر دروست ئەکرێت یاخود بە شێوەی کوڵاندن و ئەبێ بە مرەبا. عادەتەن ئەمە لە کاتی کوڵانەکە ڤیتامین سیەکەی تەمان لە دەست ئەیا و ڤیتامین سیەکەی نامێنێت بەڵام بەها خۆراکیەکانی کەی تەقریبەن وەکو خۆی ئەمێنێتەوە ڕیشاڵەکانی وەکو خۆی ئەمێنێتەوە کانزاکانی وەکو خۆی ئەمێنێتەوە بەڵام زیانەکە لێرەوە دەست پێ ئەکات. ئێمە زۆر لەگەڵ مرەبایانین یعنی زۆربەی کات لەگەڵ خواردنی مرەبایانین بەڵام بۆکو حەز ئەتوانی بخورێت ناڵێم ناتوانی بیخۆی ئەتوانی بیخۆی بەڵام ئەگەر کەسێک کە شەکرەی هەبوو ئەوەی تر نەیخوات باشترە مەسەن چونکە بەهایەکی بڕێکی شەکری زۆر زۆری تیاوە کاریگەریە بێتە لەسەر شەکرەکەی ئێمە لە ناو میوەکانە شتێکمان بیر نەچێت شتێکمان هەیە بە ناوی GI glycemic index ە یعنی ئەشەکری ناو ئەم خۆراکە تا چی ڕادەیەک توانای بەرزکردنەوەی شەکری لەشی مرۆڤی هەیە ئەگەر کەم بێت یەعنی ئەو کەسە ئەتوانێت بیخوا ئیسە بۆ نمونە گێزەر شیرینە. ئەکوڵێنرێت ئەکرێ بە مرەبا شەکریشی تێ ئەکرێت بەڵام لەم حاڵەتە ئەم شەکرە ئیزافەیە کە تێ ئەکرێت کێشەی شەکرەکەمان بۆ دروست ئەکات و بەهاکەی تێکە یعنی لە دەسەیە بەڵام بەگشتی ئەوانەی کە تەندروستن ئەتوانن بە بڕێکی کەم ئەو خۆراکانە بخۆن بەڵام ئەو شەکرەیە بەڕاستی ئێمە لەگەڵی نین و بە هیچ شێوەیەک نەخورێ باشتر. باشە دکتۆر باسی ترشیاتمان کرد وتت ئەو سرکەیەش ڕەنگە زۆر کات سوودی هەبێ بەڵام چەندە گرنگە تۆ بزانی ئەو سرکەی کە بەکاریێنی سرکەیەک بێت کە quality باش بێت زۆر کەس هەیە سرکەکەش خۆی دروستی ئەکات ئینجا ترشیاتەکەشی پێ ئامادە ئەکات زۆر کەسیش هەیە ئەم سرکانەی کە لەناو دەبایە هەیە و بە حازری هەیە لەناو بازاڕەکانە و ئەوانە ئەکا بە ترشیات comment ی تۆ چیە لەسەر ئەمە؟ وەڵاهی ئەمە نەبێ بە ڕیکلام سرکەی سروشتی باشترین سرکەیە کە لە هەبێت و من نامەوێت بڕۆی بەڕاستی هیچ شوێنێک ینی زەمی هیچ شوێنێک بکەین بەڵام تا بۆتان نەکرێت سرکەی دەست دروست کراو باشترە وەک لەوەی کە بە خۆت دروستت کردبێ باشتر لەوەی کە لە شوێنێکی کە باش وەرت گرتبێ. جا دکتۆر بەڕێزتان پسپۆڕی زانستی خۆراکن زۆر کەس هەیە ئەم خواردنانە کە هەڵەگرێت بۆ دابەزاندنی کێش و بۆ بارێکی تەندروستی بیری لێکاتەوە بۆ نمونە نازانم چەند زانستیە چەند ئەوە جەنابت بۆمان ڕاستکەرەوە یانی زۆر برادەر و ئەوانەمان هەیە سیر تەرخون هەنگوین لەگەڵ زەنجەبیل ئەهێنێ و ئەیکوڵێنێ و ئەیپاڵێوێ و ئاوەکەی دائەنێ لەنێو سەلاجەیا و هەڵێگرێ وەڵێ ئەو خامە کێش دائەبەزێنێ. ئەمە لە ڕووی زانستیەوە ئەسڵ و ئەساسێکی هەیە یان نیە؟ من یانی خۆی شتەکەمان هەڵگرتنی خواردنە، ئەویش بێگومان هەر هەڵگرتنی خواردنە، بەڵام زۆر جار ڕەنگە بە بێ ئەوەی ئێمە بە ئاگا ئاگامان لێ نەبێ هەندێکیان ببن بە ژەهر بە پێچەوانەوە نەک ئیسفادەی لێ بکەین. بەداخەوە ئێمە بە تایبەتی کە نەخۆش ئەبینین یەک شت بە نەخۆش ئەڵێین ئەبێ سێ خەسڵەتت هەبێت ئینجا تۆ ئەتوانی سوود لە بەرنامەی خۆراکی ببینیت. چین ئەو خەسڵەتانە؟ یەکەم ئەبێ ڕاستگۆ بێت کەسەکە. دووهەم ئەبێ پابەند بێ بەو شتەی کە بۆی دائەنرێت یا بەو شتەی کە ئەیخوات. سێهەم ئەبێ خۆی خۆش بوێت. ئێمە ئیش بۆ خۆمان ناکەین ئیش بۆ خەڵکەکەین. ڕاست. خۆمانمان خۆش ناوێت. تەنها ئامانجێکمان ئەوەیە لە تەندروستیتا بڵێن کەسێکی ڕەشیق و زۆر قەڵەو نییە. بۆ ئێستەمان بۆ ئێستا جاران قەڵەوی زۆر باش بوو ئێستا نا ئێستا ئەڵێن ئەبێ بڵێ کەسێکی ڕەشیق بێت یعنی بۆ خۆم ناشی و هەمانە ئەم حاڵەتەی کردووە ئێستا گەدەی تێک چووە و ئەبێت بچێت عملیات و زۆر مەسرەفێکی زۆر بکات ئێمە نایبینین ئێمە تەنها لاوازیەکەی ئەبینین کە لاواز بۆ ئۆتۆماتیکی کە گەدە تێک چوو خۆی وات لێ ئەکات ئەوەنە لاواز دەکات نەک ئەوەی کە بڵێن ڕەشیقە ئەتخاتە جێگە بە تەمەنت نەتوانی خواردن بخۆیت. ڕاست. بۆیە ئێمە بیر لەو دەقەیە کەینەوە کە تیایین، لەو دەقەیە بکەینەوە کە تۆزێ چەوری دابەزێنین، کیلۆیەک دوو کیلۆ لە کێشی خۆمان داگرین. بەڕاستی ئەمانە کێشە نین. کێشەی گەورە لە background ی ئەمانەوەیە، کێشەی گەورە لە دواترەوە کە دروست ئەبێت. سە زۆر جار ئەم گیراوانە بەکاری هێنین، بەڕاستی ئێمە یەعنی زۆربەی نەخۆشەکان کە یەنە لامان، یەعنی تەزحیەی ئەوە ئەیەن کە کاتی خۆی لە social media یەکا لە شوێنێکا لە دەراوسێیەکیانا لە گەڕەکێکیانا بیستویەتی فڵان گیراوە بەکار بێنە چەوریەکانت ناهێڵێ فڵان گیراوە بەکار بێنە کێشت دابەزێ ئەمە لەوانەیە لە یەکێکا ڕاست بێت بەڵام تۆ تا کەی ئەو کەسە ئەبینیت 10 ساڵ 20 ساڵ ئێمە یانی دوای 10 ساڵ یەنەوە بۆ لای ئێمە کەسەکان کە کێشەی گەدەیان بۆ دروست بووە، کێشەی ڕیخۆڵەیان بۆ دروست بووە بە شێوەیەکی ناسروشتی، سە هیوامانەیە دانەیەکمان لابوو لەم ماوەی پێشوە سیری خواردبوو، سیری بەیانیانی خواردبوو تەواو گەدەی سووتابوو، لێرەوە سووتابوو هەتا ئێرەی، ڕیخۆڵەکانی سووتابوو، خوێنی دائەنا، خوێنی هەڵهێنایەوە، یانی ئەمە. عەفو. وا ئەکات کە کەسەکە کێشی دابەزێنێت و کێشەی گەدە و ڕیخۆڵەی بۆ دروست ببێت ئەمە سوودی هەیە بە ڕەئی جەنابت نەخێر باش بۆیە ئێمە بیر لەو حاڵەتە هەندێک ئەم بابەتانە گەر هەڵە نەبم پێڵەن دیتۆکس و ئەمانە هەر کەسە و لە social media لە شوێنێکە یاخود من ئەگەر بەکارم هێنابێ سوودم لێ بینیبێ بە ئاریڵم ئەویش هەمان بە هەمان شێواز بەکاری ئەهێنێ ئەڵێ بۆ پاککردنەوەی جەستەشە لە مادە زیان بەخشەکان و ژەهراویەکانی کە لە جەستەیا دروست ئەبێت ئینجا ئەگەر کەسێک بۆ نمونە بە ڕاوێژی پزیشک مادەیەک بەکار بێنێت ئەبێت چەنێک لە ناو سەلاجە و ساردکەرەوەیا هەڵیگرێ ئاساییە؟ ئەگەر مادەی حافزەی تیا نەبێت لە یەک ڕۆژ زیاتر خۆشی دروستی کا لە یەک ڕۆژ زیاتر نابێ بێت یەعنی بەیانی دروستی کات هەتا ئێوارە بێ بخورێت. باش. و ئەگەر گیراوەکە کەم بوو ئیسە بۆ نمونە فێربوون سرکەیە یا شتێکە سرکەیەکە تۆوی شیایەکە لیمۆیەکە تێیەکەن ئەمە لە ماوەی 24 سەعاتە ئەتوانێت active بێت لە ماوەی 24 سەعاتە ئیشت بۆ ئەکات بەڵام غەیری ئەوە detox ەکانی کە بۆ نمونە هەندێک سەوزەواتە تێکەڵیەکەن سیرە تێکەڵیەکەن لیمۆیە تێکەڵیەکەن کەرەوزە مەعدەنووسە خەیارە تێکەڵیەکەن کێوی تێیەکەن ئەمە لە ماوەی دوانزە سەعاتا نابێت زیاتر بخۆش چونکە ئیحتیمالی تەعەفونی هەیە. دوای باسێکی ئەوەش بکەین هەر بەڕاستی ئێمە لە بازاڕەوە بە عەلاگەکانەوە کەینەوە زۆر جار لە نێو سەلاجەکانا ئەو خواردنە نامێنێتەوە هەندێک خواردن هەیە چەند هەڵبگیرێ ئەوە پێم خۆشە دوایی باسی کەین بەڵام دکتۆر شێوازێکی تری هەڵگرتنی میوە ئێستا وشکردنەوەیەتی ئامێری تایبەت هاتووە میوەکان لەت لەتەکەی تۆی خێتە ناوی و تر هەیە شەکری تێکا و هەیە چوزانم بابەتی تر هەیە پێوەیەکا و ئەم میوە وشکانە هەمان بەهای خۆراکیان هەیە لە کاتی ترا بخورێ چەندێکی ترە خورێت بۆ چەندێک هەڵەگیرێ؟ بەهای خۆراکیەکەی بەڵێ ئەمێنێتەوە تەنها هەندێک مەسەن بۆ نمونە ڤیتامین سیەکەی لەوەچێ ئەویش دیسان کەم کاتەوە یعنی پرسیارەکە پرسیارێکی کە هەڵەگرێت پرسیاری کەیەتە کایەوە من ئێستا پرتەقاڵ هەیە لە بازاڕ حاضر بە fresh ی هەیە بۆچی بچم پرتەقاڵەکە وشکەمەوە بە وشکی و شەکریشی پیاکەم و بیخۆم. ئەڵێن وەڵا بۆ جوانی وەکو میوە دانرێ بەڵام تا تا fresh ەکە فەرموو ئەگەر تۆ پرتەقاڵێک بێنی وشکی کەیتەوە داینێ وەرە بیخۆ ئەگەر شەکرت پێوە نەکردبوو ناتوانێ بیخۆیت زۆر بێتامە ڕاست سێوێک بێنە ئەگەر شەکری پێوەنەکەی ناخورێ یعنی تۆ یت بە دەستی خۆت نەخۆشی بۆ خۆتە هێنیت ئەمە جاران لەوانەیە ڕاست بوایە لە شوێنێکا بووینایە لوە سێو تەنها لە یەک وەرزا هەبوو پرتەقاڵ لە یەک وەرزا هەبوو ئەمانتوانی هەڵیگرین بۆ کاتێکی کە بەڵام بە شێوەیەکی کوردیی کوردەواریانە هەڵمانەگرت بە شێوەیەکی جوان وشکمانە کردەوە ئەمان خستە شوێنێک و شێی نەبێت و هەڵمانەگرت و شەکرمان پێوە نەئەکرد بەڵام ئێستا ئێمە خۆشمان نایکەین ئەچین لە دەرەوە ئەیهێنین عادەتەن کە لە دەرەوە یەت مادەی حافزەی پێوەیە تۆ نازانی چۆن وشک کراوە ئیحتمالە کە کەڕووی کردبێت یەکێک لەو کەڕووانەی کە ئەفلاتۆکسینە کە لە ناو میوە وشککراوەکانا هەیە و لە ناو چەرەسە وشککراوەکانا هەیە خەتەرترین جۆری شێرپەنجەمان بۆ دروست ئەکات ئەگەر کەڕووی پێوە بێت تۆ نازانی بەڕاستی چونکە شەکرەکەی پێوەیە حتا حتا تامی کەڕووەکەش ناکەی ئەمانە خەتەرن دروست ئەبێت خەتەریەتەکە لەوە مەوادی حافزەی پێوە نەکرابێ خۆ هەیانە بە کیلۆ ئەفرۆشرێ و نازانی کەی کراوە تۆ نازانی تا ئەگاتە لای تۆ هەموو مادەی حافزەی پێوە نەبێت نامێنێت ئەم تەپ و تۆز و شتە ئەوە هیچ کاریگەری ئەو باس لە وازی لەوانە بێنە ئەوانە هیچ ئەوە ئەوە مادەی حافزەیە شەکرە کەڕوەکەیە هەر هەمووی ئێمە نامانەوێت یعنی بەڕاستی هەندێک شت هەیە بیورژین بیخێنە ناو بازارەوە تۆزێک کێشەمان بۆ دروستەکات بەڵام تا بۆمانەکرێت خەڵک وەشیار بکەینەوە یعنی خەڵک ئامۆژگاری بکەین کە تەندروستی تۆ ئەم دەقەیە نیە، تەندروستی تۆ دە ساڵی کەیە، 20 ساڵی کەیە، 50 ساڵی کەیە، تەمەن بەدەست من و جەنابت نیە، بەدەست خوایە. بۆیە نازانی تا کەی ئەمێنیت. تا بۆمان ئەکرێت خواردنێک بخۆین کە دڵنیا بین لە سەرچاوەکەی. ڕاستە. بۆیە ئەگەر خۆت وشکت کردبێت، ئیعتیادی لە ماڵەوە دات نابێت، داینیت وەڵا باشە هیچ بە تایبەتی لە میوە وشککراوەکانە قەیسی یەکێکە لەوانەی کە زۆر زۆر گرنگە بە تایبەت بۆ ئەوانەی کە کەم خوێنن کشمیش زۆر زۆر باشە هەڵوژە زۆر زۆر باشە وانەی کە کێشەی گەدە و ڕیخۆڵیان هەیە کشمیش و قەیسی یەکێکە بە تایبەت لە حاڵەتی حەملیشە ئەوانەش یەکێکن لەوانەی کە زۆر زۆر باشە بۆ کەسێک کە پەستانی خوێنی هەبێ قەیسی وشک خوا باشە ڕیشاڵێکی زۆر زۆری هەیە کێشەی گەدە و ڕیخۆڵەمان بۆ دروست ناکات یانی لایە بات. ئەمانە زۆر زۆر گرنگن کە ئێمە ئەبێ بیانزانین بەڵام بە شێوەیەکی سروشتی بێت هیچ زیانێکی. باشە دکتۆر هەڵگرتنی خواردنەکان بخرێتە فرێزەرەوە هەڵبگیرێ یاخود وشک کرێ هەڵبگیرێت باشترە و تەندروسترە کامیان؟ هەردوو لایەنەکەمان هەیە لایەنی یەکەم وشکردنەکە بەڕای من باشترە بەڵام ئەبێ شوێنەکەی شێدار نەبێت یعنی وشک بێت شوێنەکە ئەمە وشکردنەکە زۆر زەرەری نییە تەنها ئەوەیە کە ئاوەکەی نامێنێت و هەڵەگیرێت و بەو مەرجەی کە کەڕوو نەکات و لە شوێنێکی باشا بێت. هەندێک حاڵەتی کەمان هەیە ئەخرێتە مجەمیدەوە یانی ئەخرێتە فرێزەرەوە بەڵام پێش ئەوە بیخەنە فرێزەرەوە وەکو بڵێ ئەها تۆزێک گەرمی ئەکەن یا تۆزێک سووری ئەکەنەوە لە ئاوا بێت خۆی بەتەنها بێت سەوزی زەردی ئەکەن بەڵێ. ئەم زەردکردنە کێشەیەکی زۆر گەورەمان بۆ دروست ئەکات ئەگەر بێت و کەسەکە مەسەرەن خانمەکە لە بیری چوو تۆزێک زیاتر زەردی کرد یا تۆزە بنەکەی ڕەش بوویەوە ئەمانە ئەمە بەڕاستی یەکێکە لەو خەتەرە باوانەی کە acrylamide مان بۆ دروستەکات ئەم acrylamide ە چییە بۆ نمونە لە نیشاستەکانە گەرمکردنەوەی نیشاستەکان سەوزەیەکێکە لەواری کە نیشاستەی زۆرە و پەتاتەیە برنجە هەموو ئەمانە وات لێ ئەکات ئەگەر زۆر بکوڵێ یەعنی زۆر سوور ببێتەوە. سووریەکەنەوە هەندێک جار کە بوو بە ڕەش مادەیەکی شێرپەنجەییمان بۆ دروست ئەکات. ئێستا زۆر جار ئێمە پەتاتە کە سوورەکەیتەوە بنەکەی ڕەشە بێتەوە برنج ئەها ئەوەی بنکڕایگرێ بنکڕەکەی ڕەش بوو یەکێکە لەوانەی کە بەڕاستی یعنی توێژینەوەکان سەلماندیانە کە کێشەی شێرپەنجەییمان بۆ دروست ئەکات. ئەوە بۆ بابەتە برژاوەکانیش وایە بۆ نمونە گۆشتێک زۆر ببرژێ تەماتەیەک بە دڵنیایەوە ئەوانەی کە ئاو حاڵەتەن و ڕەشەبنەوە ئەکریلامایدمان بۆ دروست ئەکەن ئەم ئەکریلامایدە تا بۆمان ئەکرێت ئێستا زۆر جار ئەڵێ کورە بەخوا ئەو ڕەشە نەبێت تامەکەی نییە نا تامی هەیە بەڵام بەڕاستی کێشەی گەورەمان بۆ دروست دەکات ئەگەر جار و دووجار لەوانەیە هیچ کێشە دروست نەکات بەڵام تۆ بە لە تەمەنی مناڵیتەوە هەتا تەمەنی 10 15 ساڵی تۆ چوویت مەسەلەن حەزو بە من کڕی برنجە تۆزێ ڕەش بووبێت یا قاوەیی بووبێت لە قاوەییەوە بوو بە ڕەش بەڕاستی ئەو کێشەیەمان بۆ دروست لە مناڵیا دەرزی بەکرایان دەستمانیانت بامێ پێوەکەن. ڕاستە. وەکو ملوانکەش هەڵمانەواسی و لە وەرزی ترامان خوارد ئەمە و بامێ. هەندێک نمونە هێنمە بۆ جەنابت قسەی لەسەر بکەی دکتۆر گیان. بابەتی زەردکردن یعنی دوو ڕۆژتر بەهارە من دڵنیام نیوەی کورد ئەم ئیشاکە کنگرە هێنێتەوە و زەردێکات و ئەیخاتە نێو نایلۆن و پەنگوینیشەوە ئینجاش ئەیخاتە نێو فرێزەر و ساردکەرەوەکانەوە یان تۆڵەکەیە یان لۆبیایە ئەم بابەتانە هەیە لە بەهارە وەک ئەمە نەریتێک بوو جاران پەیڕەو کرا لەبەر لە هەر چوار وەرزەکە شتەکانمان دەست ناکەوت ئێستا خۆشبەختانە زۆر بابەت هەیە دەست دەکەوێت بەڵام هەندێک لە کوردەواریەکان نییە بۆیە هاتمە سەر زیاتر کەنگر و تۆڵەکە ئەم بابەتانەم بە نمونە هێناوە ئەمانە مەترسیان هەیە یان نیانە؟ هیچ مەترسیەکیان نییە و پێغەمبەر نەخێر بەڵام بەو مەرجەی کە ڕوونەکا ئێستا بۆ نمونە بامیە من بیرمە کاتی خۆی کە وەکو جەنابت فەرموو کردویانە بە دەزوو وتویانە با بە یەکەوە نەنووسێ. تۆزە بەش بینی هەبێ. ئەو هەوایە کە بەر یەک نەکەوێت زۆر باشە یانی ئەوان یانی خۆ لەوەچی عیلمی پزیشکیشیان نەخوێندبێت هیچ عیلمێکیان نەزانیوە بەڵام ئەوەنە خیبرەیان هەبوو لە شتەکانە نەیان نووساندووە بە یەکەوە یانی با شێی نەمێنێ. با شێی نەبێت وشک بووەتەوە لە شوێنێکی هینا هەڵگیراوە تۆزە تاریکە یانی هەندێک شت هەیە بەڕاستی ئەگەر بەو شێوەیە بکرێت هیچ کێشەیەکی تەندروستی نیە و ئەتوانێت بکرێت بەڵام بەو مەرجەی کە ڕەش نەبێتەوە کە زەردت کرد ڕەش نەبێت. باشە دکتۆر نان و سەمون ئاساییە بیخەینە فرێزەرەوە هەڵیگرین کەی ویستمان دەریکەین؟ وەڵا ئەوە قسەی زۆری لەسەرە هەندێک توێژینەوە هەیە ئەڵێ بەڵێ هەندێک توێژینەوە هەیە ئەڵێ نەخێر بەڵام زۆر مانەوەی باش نییە. چەنێک ئەبێ بمێنێتەوە؟ هەفتە ئاساییە تەقریبەن ناڵێم زۆربەی توێژینەوەکان یانی هین هەیە. وەکو بڵێی خیلاف هەیە لەسەر شتەکان بەڵام من هەموو ڕۆژە کە نان ئەکرێت لە تەنیشتما نانەوە کە نانەکات چ پێویستەکە بچم نانەکە بکڕم و بیخەمە مجەمیدەوە یا دکتۆر زۆر کەسێ ئەو بابەتە ئەنجامەیەت بۆ منە لە فرێزەرا نان و سەمون هەڵەگرێت بەیانێک تاقەتی نیە بۆ نمونە بچێتە دەرەوە نانەکە یان سەمونەکە دەرەکا لاچێ لە ناو مایکرۆیەکیشا گەرمی کاتەوە وەکو وابێ کە تازە یەنێتە دەرەوە بەڵام ئایا سوودە تەندروستی و یاخود زیانە تەندروستیەکەی چیە؟ وەکو زیان ناتوانی بڵێی زیانی هەیە بەڵام تەندروستیەکەی تەقریبەن لەوانەیە تۆزێ حاڵەتی تەندروستەکەی کەمتر بێ بەڵام وەکو زیان ئەی مایکرۆکە دکتۆر مایکرۆ ئەو مایکرۆ قسەیەکی کەی لەسەرەوە ئێستا بابەتێکی تر بێتە خراپە یان خراپ نیە تۆ بێ گوشە چاوم بەرە. وەڵای ناڵێم ئەویش قسەی لەسەرە ناتوانی بڵێی خراپە یا خراپ نیە بەڵام ئەو تیشکەی کە دەرەدرێت بەهای خۆراکیەکە ئیحتیمالەکە گۆڕانکاری لە بەهای خۆراکیەکە باش جاران ئەگەر لە نەوەدەکاندا ئەم چاوپێکەوتنەمان بکردایە بمان وتایە با بچین لە بازاڕا تەماتەیەک باینجانێک پیازێک هەڵگرین پرسیاری زۆر زۆر سەیرمان لەسەر دروستە بوو بە چیە تەماتەیە چیە ئێستا خۆشبەختانە خەڵک وای لێ هاتووە کە ئەچێتە مارکێتێک دوو تەماتە دوو پیازە ئەنی شتەکان بەپێی پێویستەکە هەڵەگرێ هەیە وایە بەڵام بەخوا هەندێ پیاویش بە پێچەوانەوە ئێمەی پیاوان بەڕا بۆیە دەسەکەمان بۆ خۆمان درێژ کرد پێچەوانە بیرەکەینەوە دوو کیلۆ دوو کیلۆ سێ کیلۆ سێ کیلۆ بابەتەکانە بینەوە ماڵەوە ئەڵین با هەبێ لە ماڵەوە هەڵگرتینیان هەر بە عەلاگەکەوە زۆر جار ئەخەینە ناو سەلاجەوە یانی من بینیومە ئەڵێ سەوزەکە با هەر لەناو عەلاگەکە بێ بۆی هەر بە fresh ی بمێنێتەوە یان ئێستا براند هەیە سەوزەی خستۆتە ناو نایلۆنەوە و لە بازاڕەکانا ئەفرۆشرێ. وەڵا تۆ کێشەی هەیە یان نیەتی شەڕ بۆ نانێمە بەڵام با لە ڕووی زانستیەوە شەڕنانەوە بۆ من نا نا ئێمە باسی زانست دەکەین یانی با بۆی خەڵک بەڕاستی وشیار بێتەوە لەوەی کە. وەڵای ئێمە تا بۆمان بکرێت بەو بەها ئەخلاقی کە هەمانە خەڵک هۆشیارەکەینەوە و بەڕاستگۆیانە خەڵک هۆشیارەکەینەوە ئەوەی کە جەناب تەیڵی بەڕاستی باش نییە. سە بۆ نمونە من بەقاڵەکەم پارەم پێیە شتم پێیە هەموو شتێکم پێیە و خۆشم تێیەکەم و هەموو شتەکانە خەمە ناو ئەوە ڕاستەوشۆ ئەی خڕبەی خەمە سەلاجەوە و ئەم بەکتریانە خۆ مەرج نییە و سەلاجە بتوانێت هەموو ئەو بەکتریانە لە ناو بەرێت و دواتر یەمەی خەمە سەر سنگەکە و مریشکم هێنا و تەماتەم هێنا و سەوزەم هێنا و خەیارم هێنا و هەر هەمووی بەیەکەوە تێکەڵم کردووە و. خۆی خوای گەورە مرۆڤی زۆر خۆشەوێ با پێت بڵێم ئەم هەموو بەکتریایە کە خۆی باشترین خواردنێک کە تۆ دروستەکەی بەکتریای تێیە بەڵام هەر لە دەمەوە دژە بەکتریامان هەیە هەتا ئەچێتە گەدە دژە بەکتریا بەکتریا ڕژێ دژە بەکتریاکان و هەمووی بەکتریا لە ناوە بات بۆی مرۆڤ تەندروست بێت بەڵام خوای گەورە تا ڕادەیەک تۆی خۆشەوێ ئیتر ئەڵێ ئەم کەسە احترامن ئەم کەسە هەر هیچ تێناگا من هەر خەریک بم و یارمەتی بەم و هیچ تێناگا وەکو ئەوەی کەشتیوانەکەی لێ هات. یعنی هیچ هیچ تێناگا دەی من چی لێکەم کاکە من پێڵێم ئەوە خراپە ئەوە خراپە ئەوە خراپە دێ تۆ هەرەی کەی کە کردت بەڵێ زیانی هەیە ئەمەی کە لە عەلاگایە بە دڵنیاییەوە زیانی هەیە و بە تایبەتی عەلاگەکە ئەگەر ستاندارد نەبێت عەلاگەی ڕەش بێت یانی چە بۆ نمونە خۆمان ئەزانین زۆربەی عەلاگەکان لە چیا دروست ئەبێت ئەمە هێنا ئەیخەیتە سەلاجەوە کەپسی ئەکەیت و گرێی ئەگەر سرنج بەی ئەو عەلاگەیە کە دادناوە لە سەلاجەکەیا لە دوای دوو ڕۆژ هەموو میوەکان کەڕووەک. ڕاست. باشە بۆیە ئایا بە ڕەئی جەنابت تەندروستە؟ نەخێر. نەخێر. هەتا نەفەسی هەبێ باشترە. بەڵێ. باشە دکتۆر ترشیات و ئەم بابەتانەمان باس کرد. بۆ نموونە بایەم و گوێز ئەبینم هەندێک لە ئەمانە چی پێڵێن بابەتی چەرەساتەکان خۆش ئەکرێ و هەڵ ئەگیرێ. لە قوتونانیان لە شووشەیە باشترە یان لە دەبە پلاستیکیەکان بۆ ترشیاتیش ئەم بابەتە ڕاستە؟ تەبعەن ئەبێت شووشە بێت لە پلاستیکە نابێت ئەبێت لە شووشەیە بێت و هەوڵ بدرێت هەوای بەرنەکەوێت کەپس بێت ئەو کەپسیە زۆر زۆر گرنگە چونکە هەندێک بەکتریا هەیە لە هەوایە زیاتر ئەژی و هەندێک حاڵەتمان هەیە بۆ نمونە لە قوتو نراوەکانە نیتراتمان هەیە ئەو نیتراتە ئەگەر بێت و گەرم کرێت خۆی نیترات زەرری نییە بەڵام ئەگەر بوو بە نیترۆزامینەکە ئەوە کێشەی carcinogenic ە یانی شێرپەنجەمان بۆ دروست ئەکات بەداخەوە ئەگەر زۆر بخورێت لەو حاڵەتەیا و مەسەلەن لە گەدەیا چێتە گەدە و کە تۆ ئەیخۆی تۆ چێتە گەدە و ئەو مادەیە دروست ئەکات ئەوە کێشەمان بۆ دروست ئەکات بۆیە لە قوتو نراوەکان ئەگەر مادەی حافزەی پێوە بێت بە ڕەئی من بە تایبەتی ئەوانەی کە کێشەی غودەیشیان هەیە هەر نابێ بیخۆن و ئەگەریش خواردت ناچار بوویت زۆر گەرمی نەکەیتەوە هەندێک جار ئەچن زۆر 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 گەرمیەکەنەوە دیسان مادەکەی کەمان بۆ تێکە بەهای خۆراکیەکەشی تێکەیە بۆیە وا باشترە کە هێنامانەوە خواردمان یەکەم جار کە یەکەم جار ئەگەر لە قوتوا بوو یەک جار بەکاری هێنی ئەوی کە خۆت دروستەکەی لە شوشەیا بێت و هەڵگیرێت و کەپس بێ باشترە. دکتۆر بۆ ماوی چەنێک ئاساییە بۆ نمونە ترشیات و زەیتون و ئەم بابەتانە هەڵبگرین؟ خۆی ترشیات ناڵێم ئەگەر ترشیاتی ئەسڵی خۆمان بێت و کوردی دروست کرابێت هەتا بمێنێتەوە سوودی زیاترە بەڵام ئەگەر سرنج بەن هەندێک ترشیاتمان هەیە کە ئەمێنێتەوە خوێی کەم بێت چی لێت؟ نەرمە بێ شتەکانی. نەک نەرمە بێ کەڕوو ئەکا سەرەکەشی کەڕوو ئەکات لەبەر چی لەبەرەوەی هەوای بەرەکەوێت نابێ هەوای بەرکەوێت بە کەپس بێ بۆیە بەشی خۆتی لێ دەرهێنیت و کەپسیەکەیتەوە بەشی خۆتی لێ دەرهێنیت و کەپسیەکەیتەوە ئەوە ئیعتیادیە بەشی ڕۆژەکە تا ئێوارە بەڵام ئەگەر تۆ دوو ڕۆژ لە سەلاجایە داینێ ئۆتۆماتیکی کەڕووەکە حتا لە سەلاجەیشا بێت. زۆر ڕاستە دکتۆر سەوزەکان ئەو سەوزانەی کە بۆ نمونە ئێمە بۆ چێشت بەکاریانەهێنین یەکێک لاوانە سپیناغە سپیناغ ئاساییە هەڵبگیرێت بۆ نمونە من کە بەشلە لێم نابوو یان زەردم کردبوو سوورم کردبوو شتێ لەم بابەتە ئاسایە هەڵبگیرێ و جارێک تر گەرم بکرێتەوە؟ ئەمە جارێکیانە باسی یاپراخمان کرد هەرای نایەوە. بە گشتی سەوزە گەڵا تۆخەکان یەک جار گەرم کرێتەوە باشترە. دوو جار خراپترە سێجار هەر خراپی واتە ئەمە بۆ تۆڵەکە ئەم بابەتانە بۆ هەموو سەوزەیەکی گەڵا تۆخ سەوز بێت ڕۆژ یەک جار گەرم بکرێتەوە باشە یەک جار ئەمڕۆ خواردوتە ئێوارە گەرمت کردەوە لەوانەیە زەرەرێکی تۆزێکی هەبێت بەڵام بۆ دوو ڕۆژ هەڵت گرت و گەرمت کردەوە زەرەری زۆر باسی زەرەرە زۆرەکەی ناکەین باش بەس زەرەری هەیە ئەی پەتاتە چۆنە دکتۆر؟ بە هەمان شێوە پەتاتە مریشک ماسی هێلکە برنج ئەمانە باش نین. باش یەک لە هەموو ماڵێکا بە تایبەتی دایکەکانمان ئێستا ئەزانن شوێنی زەخیرە هەڵگرتن جیاوازە یانی هەستەکەی ئەڵێ تاکی زەخیرەکان ئەچیتە بە هەر بەڕاستی زەخیرە چۆن هەڵبگیرانی برنج چۆن هەڵبگیرێ هەر لە ناو عەلاگی کە لە بازاڕا هەیە ئەی فرۆشن هەر ئاوا بیخێننە و چەکمەجەیەکەوە بۆ نمونە زۆر بابەتی ترمان هەیە نیسکە نۆکە هەموو ئەم بابەتانە ڕاستە بەروارێکی بەسەرچوونی هەیە بەڵام شێوازی هەڵگرتن لە ماڵەوە چەند بڕیارەدا لە چ دەفرێکا خۆی خەلەلەکە ئێمە لە مارکێتەکانەوە بۆمان دروست هەبێت خۆشبەختانە ئێستا یعنی بەڕێوەبەرایەتی تەندروستی ئیشی باشی کردو یعنی ئەگەڕێ بەسەر مارکێتەکانە تەسەور کە یعنی تایدی داناوە لە تەنیشت برنجە برنجی داناوە لە تەنیشت دۆشاوە دۆشاوی مەسەلەن لە ئەنواع تەماتەی داناوە شتە وشکە فرۆشەکان بەگشتی هەموو شتەکانیان داناوە لە تەنیشت یەکە حتا هەندێک شوێنیان هەیە مەسەلەن ئەوەی کە. ئەها دەرمانی جرج و مشک و ئەو شتانەشیان لەسەری سەرەوە دایناوە برنجەکەی لە خوارەوە داناوە یعنی احتمالەکە بێت ئەمە گەورەترین هەڵە جارێ لێوە دەست پێ ئەکات لە مارکێتەکەوە دەست پێ ئەکات هەڵەی دووهەم ئەوە بوو کە جەنابت باس کرد لە هەڵگرتنەکەی کە هێنانەوە بۆ ماڵی کە مەسەلەن کڕیومە ئەمە دەرمانێکە ئەمە مادەیەکی پاککەرەوەی ئەمە تایدە لەگەڵ چیا هەڵم گرتووە لەگەڵ کیسە برنجەکەی هەڵم گرتووە هێناومەتەوە ئەمە جارێک هەڵەیەکی کە خەلەلی دووهەممان کە دروست هەبێت لە کوێ دروست هەبێت لە ئەو هینایە ئەو شوێنەیە ئەو دۆڵابەیە ئەو تاکەیە کە خواردنەکەی تیادانی بۆ نمونە تایدەکەت لەسەرەوە داناوە برنجەکەت لە خواردا هەر مادەیەکی خۆراکیت ئەمە ئامۆژگاری بێت هەر مادەیەکی خۆراکیت دانا ئەبێت بەشی سەری سەرەوە بێت باش مادەکانی کە لە خوارەوە دانێت ئەمە باشترین تەریقەیە بۆ هەڵگرتن و جیاکردنەوەیان لە یەکتر. ئەمە ئەمەش زۆر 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 باشە دکتۆر بابەتێکی تر هەیە کە بەسەر زۆرینەمانایەت ئەویش چەکەرەکردنی پیاز و پەتاتەیە. یەک دوو بابەتمێ دکتۆر دوو پرسیارمێ لەسەرمە یەک بۆ چەکەراکەن دوو ئایا کە چەکەرەیان کرد ئەم پیاز و پەتاتەیە ئاساییە بخورێت بۆ نمونە ئەو چەکەرەی لێ یەکەیت و پیازەکە قاژەکەیت و لەتی یەکەیت و ئەیخۆی پەتاتەکەیان زۆر کات چەکەرەکە ئەو بەشەی ئەبڕیت و سووریەکەیت و یانێکی بە شتە و بە هەر بابەتێکی تر بێ بەکاری هێنی دواتر ئاساییە ئەمە؟ ناڵێ ئەمڕۆ ئێوە پەتاتە سەوز بوو. شەڕکردن لەگەڵ نا نا ئیشەڵا دکتۆر ئەوە لە ماڵەکانی خۆمانە بینەرانی خۆش شەڕەکان بە ئێمە بفرۆشن بە دکتۆری مەفرۆشن ئێمە پرسیارەکانمان پرسیارەکان خەتای ئێمە دکتۆر کردەوە وەرن شەڕەکە لەگەڵ خۆمانە بکەن نەخورێت. لە ماڵی خۆمانە دکتۆر پیا پەتاتە لایەکی سەوز بۆ خوێ نەخورێت. دکتۆر ئەوە بۆ شێلم و ئانە شەڕ ڕاستە. من ناڵێم بۆ شێلم بەڵام بۆ پەتاتە بە هیچ شێوەیەک نەخورێت. ناخورێت پەتاتە بەڵێ پەتاتە و شتێکمان هەیە پێوتێ سپرۆت بابزانین سپرۆت چیە ئەگەر دیبتان لە هەندێک شوێنە هەیە لە هەندێک مەتعەما هەیە زۆر گرنگە و ئەشفرۆشێت و زۆریش گرانە یعنی چی یعنی چەکەرەی هەندێک دانەوێڵە. چەکەرە. بۆ نموونە باشترین کەسێک کەسێک کە کەم خوێن بێت باشترین شت ئەوەیە کە چەکەرەی کونجی بخوات. یەعنی چی کونجیەکە تەقی بێت و تۆزێک هاتبێتە دەرەوە سپرۆتێک دروستەکات یعنی ئەو حاڵەتە ئەوە سەرەتاکەی کە دروستە بێت ئەب لە دانەوێڵەکانە زۆر زۆر گرنگە بەڵام لە چەرەسا نا. لە چەرەسا زیانی هەیە لە دانەوێڵەکانە بە تایبەتی لە گەنمیش وایە گەنم گەنم زۆر باشە سەمەنیە وانە گەنم ئێستا یعنی هینا گەنم ئێستا بەڕاستی زۆر ئێستا لە بازاڕ ئەفرۆشێت و گرانیشە بە تایبەت بۆ ئەو خانمانەی کە دەمچاویان لاوازە مەسەلەن ئەو سپرۆتی گەنمە ئەهێنن دروستی ئەکەن هەیە هەر خەڵک لە مەعمەلەکان ئەوسا هەیە بۆ حازریش وشک کراو هەیە. دروستی ئەکەن و لەگەڵ ماستا تێکەڵی ئەکەن و بۆ قەڵەوی دەمچاو زۆر شتێکی نایابە و سوودیشیان لێ بینیوە بۆیە ئەم سپرۆتانە سوودی هەیە بەڵام لە هەندێک خواردنان نەخێر ئەم سپرۆتە زیانی هەیە بۆ نمونە لە پەتاتەیە زیانی هەیە و پیازیش ئەگەر پیاز تەسەور ناکەم زۆر کێشەی بۆ دروست ببێت چونکە ئەوە یعنی ئەگەر چەکەرەی کرد پیاز بەڵێ زۆر کێشەی نیە بەڵام کاتێک کە چەکەرەی کرد کەڕووی کردبوو لە ژێرەوە چونکە کاتێک کە چەکەرە کات کەڕوویەکە کات ئەگەر لە ناو خاکا نەبێت. دکتۆر ئەم ئەو کەڕووە کێشەمان ئەم چەکەرە کردنە پەیوەندی بە زۆرمانەوە هەیە پەیوەندی بە شێوە هەیە پەیوەندی بە چیەوە بە هەردووکیەوە زۆرمانەوە بێ بەیەکەوە هەڵگرین دکتۆر پیاز و پەتاتە. خۆی جیا بێت ئیسە بۆ نمونە یەکێک لە مانەوەی خۆراکەکان جیاکردنەوەی خۆراکەکانە و حتا لەناو خۆشیانە ئەبێت نەنووسێن بەیەکەوە وەکو بامیەکە باسمان کرد ها کۆن وتویان نابێ بنووسێ بەیەکەوە میوە کە دانرا خۆراک کە دانرا پەتاتە کە دانرا پیاز کە دانرا نابێ بنووسێ بەیەکەوە. خۆراک لە یەکتر وەرەگرن و هەندێکیان ئەگەر بە یەکەوە سێو مۆز بە یەکەوە دانێ بە جیا داینێ سێو مۆز بە یەکەوە دانێ بە ڕۆژێک تێکەچێت بە جیا داینێ بە دوو ڕۆژ تێکەچێت مادەی ژەهراوی لە یەک یعنی دەرەیان لە لای یەکەوە سێو مۆز بە یەکەوە خۆ تووشی ئازارێکی گەدەی زۆر زۆرە بیت بەڵام بە جیا بیخۆ تەندروستی زیاتر. زۆر باشە دکتۆر ئەوە هاوکارانمان بابەتێکی تریان بیرخستینەوە ئەوەش زۆر ڕاستە چەرەس زۆر کات ئێستا لەناو فرێزەرا هەڵەگیرێت باوەڕکە جاری وا هەیە کە دەریەکەی ترە سەکێڵی پارچەیە سەهۆڵە خۆی ئەونە ساردە. بەس تازە شن و ئەشمێنێتەوە. هەڵگرتنی چەرەس و گوڵەبەڕۆژە لەناو فرێزەرا دکتۆر ئاساییە؟ وەڵای کورد ئەوەنە ئیبداعی هەیە یانی تۆزێک هەندێک جار سەری لە عیلمیش تێکیا. وەڵا کولیچەش ئەخەینە ناو فرێزەرەوە دکتۆر. دوو ساڵێکە دوو ساڵێکە ئاستەکەم ئەم بابەتە ئەکرێ. ئا دکتۆر من کولیچەش ئەخەمە فرێزەرەوە. من تەسەور ناکەم هیچ کێشەیەکی هەبێت، باوەڕ ناکەم هیچ کێشەیەکی هەبێت و بگرە هەندێک بەکتریای زیان بەخشیشی هەیە لە ناوی ئەبات. باوەڕ ناکەم زیانی هەبێت. زیانی نیە. نەخێر. بەڵام گەرم بوونی زۆر زیانی هەیە. گەرم بێت زیانی هەیە، سارد بێت زۆر زیانی هەیە. باشە دوایین پرسیاری من ئیتر با زۆر شەڕ بۆ نەنێم. بابەتێکە کڕی بەرواری هەیە، بەرواری بەسەرچوونی هەیە. یانی زۆر بۆچوونی ئاوام بینیوە. ئەڵێ کە خستە سەلاجەوە بەروارەکە کە بەسەر چووش بێت تەبیعی لەبەری چۆنەکەی پارێزراو بوو. ڕاستە یان هەر بەروار بەسەر چوو بینە؟ ئێستا زۆربەی وڵاتە نێودەوڵیەکانیش ئیمانیان بە بەروار نییە. من بازاڕی بەسەر چووم بینی. زۆر موهیم نییە بەروار چونکە من ئەگەر ویژدان باوەڕیان بە ویژدانی کەسەکە هەیە من ئەگەر ویژدانم نەبێت دەتوانم ئەو بەروارە بگۆڕم و بۆت دانێم. ڕاست. بەڵام زیاتر focus یان لەسەر چیە تەرکیزیان لەسەر چیە بە بینینی شتەکە و فەحسەکەی سەیری ئەکا کە پەنیرەکە کەڕووی کردووە بەروارەکەشی بەسەر نەچووە. ڕاست. کەڕووی کردووە بەرواری بەسەر نەچووە کامیان تۆ هەڵەبژێری بەروارەکە؟ تامان کەڕوەکە هەڵبژێری کە کەڕوەکە بەڵام بینین ئەوە زۆر زۆر گرنگە ئەگەر مەسەلەن بەروارەکەشی بەسەر نەچوو بێت و هەیسا هەمانە بەرواری بەسەر چووە بەڵام زۆر زۆر لە شوێنێکی پارێزراوە هەڵگیراوە ئاسایە بخورێت بۆیە بینینی شتەکە زۆر زۆر گرنگە اینجا یەکەم جار بەروارەکە دواتر بینینەکە. وەڵای بۆ هێلکە یانی زۆر ئەم بابەتە زۆر وایە. بۆ هێلکە؟ یانی ئێستا من لە ماڵی خۆمانە وایە من وا نیم بەس لانە ئەڵێ کە بەروارەکەی بەسەر چوو بێ هێلکە؟ بەڵێ. کورە هێلکە بۆ یانی دوێ هینا دوو ڕۆژیکە لە دایک ئەبێت. هێلکە بەرواریان لێوە دوو ڕۆژی کە بەروارەکەی دروست لە دایکە بێت. یانی بەروار کەواتە ئیمان هەندێک جار بەروار ناڵم بە ویژدانی کەسەکە هەیە. دکتۆر وەکو کۆتا پرسیاری منیش ئەو دایکانەی کە تازە مناڵیان بووە و کاریان هەیە یانێ بچنە دەرەوە شیری خۆشیان ئەیەن بە مناڵەکەیان ئاساییە شیری خۆیان هەڵگرن بیخەنە فرێزەرەوە داینێن؟ بەڵێ. تا چەنێک؟ خۆی ئەوەش قسەی هەیە تا چەنێک ئەو ماددەیە هەڵئەگیرێت و تا چەنێک یانی لە شوێنەکەی پارێزراو بێت لە سەلاجایا بێت دوای گەرمەکرێتەوە ئەخرێتە کوێوە هەموو ئەمانە کاریگەری هەیە بەڵام عادەتەن ئەو کەسانەی کە مەسەلەن سە بۆ نمونە خانمێک ئیشکەرە ئەچێتە دەرەوە تا ئێوارە نایەتەوە ئەتوانێت مەسەن ژەمژەمی کات و بیقاتە قوتووە و شوشەی خۆیە و تایبەتەوە مەخڵ بێ پلاستیک نەبێت شوشە بێت لە شوشەیە بدرێ بە مناڵ. باشە چەنە وتم دوا پرسیار بەڵام بۆ دایکانەشی کە شیری وشک یاخود شیری قوتو ئەیەن بە مناڵەکەیان شەش ڕەقەمی بۆ کە مناڵەکەی بینێ ڕەقەمێکی ئەخوات هەڵیەگرێت تا دوو سێ کاتژمێر دوایەوە ئینجا دواجار ئەیاتەوە بە مناڵەکەی ئەمەیان ئاساییە دکتۆر؟ بەڕای من نا وا نەکرێ باشترە بە تایبەت لە شیری وشکە ئەوە نەکرێ باشترە. هەر ڕەقەمە بگرەوە نەیخوات بەڵێ ئەگەر ئەزانی یانی بە پێی حاڵەتەکە یانی ڕەقەمێک زەرەر بکەی لەوەی کە بزانی دوو گومانت هەبێت لەوەی کە زیانی هەبێ یا زیانی نەبێت نەیکەی باشترە. زۆر ڕاستە دەست خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ زانیاریەکانت. پسپۆڕی زانستی خۆراک زۆر زۆر سوپاس بۆ زانیارەکانت هیواداری شەڕشمان بۆ نەنابیت زۆر بەخێر دەست خۆش دووبارە. بچین.